ئیشی حکومەتە بێتە پێشەوە. ئێمە وەکو هەوڵی خۆمان شەخسی و تاکەکەسی لەگەڵ ئەم پێنج ڕێکخراوە بەڕێزەی کە لەناو بروشەرەکە هەیە ئێستا هەموویان لێرەن کۆبووینەتەوە ئەمڕۆ ئەم کەمپینە ڕاگەیەنین. بەشێکی تر ئەمەوێ کە بیلێمەوەیە کە تکایە ئێوە وەکو میدیا لە پشتی ئێمە بن. تکایە ئێمە بە تەنیا بەجێ مەیەڵن. تکایە ئەم یاسایە لە تەلەفزیۆنەکانتان، ڕادیۆکانتان بۆ خەڵک ڕوون بکەنەوە، بیخوێننەوە بە زمانی کوردییە بۆی خەڵک بزانێ کە ئێمە خەریکی چین. ئێمە ئەمانەوێ هەم مرۆڤ بپارێزین لە دەمی ئاژەڵان و هەم ئەمانەوێ ئاژەڵان بپارێزین لەو دڕندەی و دۆزەخەی کە تیایەتی. ماوەی ئەم دوو سێ مانگەی خەریکی خۆڕێکخستن بووین بۆ سەرپێخستنی ئەم کەمپینە لەگەڵ ئەم خوشک و برا بەڕێزانەمان دووچاری کۆمەڵێک ئاستەتەنگی بووینەتەوە بەسەر هەموویانا سەرکەوتوین پێمانەوە بۆ ئیرادەمان هەیە. ئێمە وەکو وەزارەتی کشتوکاڵ و سەرچاوەکانی ئاو هاوکارە بین و ستاف و کارمەندان و لایەنی زانستیمان و لە خزمەتی ئەم بوارە دەبێت. ئەمەوێ ئەوە بێنمەوە بیر کە پارێزگای سلێمانی و قایمقامیەتی قەزای مەرکەزی سلێمانی و بە هاوکاری لەگەڵ شارەوانی، بە هاوکاری لەگەڵ تەندروستی، بە هاوکاری لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان، زۆر دەمێکە لە خەیاڵ و خەونێکی لەو شێوە ئەمانەوێ پلانێکی وا دابنێین کەوا چارەسەری ئاژەڵی کێوی یا ئاژەڵی بێ لانە بکەین، ئەو ئاژەڵانەی کەوا لانەیان نییە، ئەو ئاژەڵانەی کەوا لەسەر جادەکان و لەسەر شەقامەکان و لە کۆڵانەکان و لە لە لادێ و لە قەزا و ناحیەکان بڵاو بوونەتەوە کە کاری مەترسیدارە و پێویستە کا کۆ بکرێتەوە و چارەسەر بکرێ بەدەر لەوەی کە عەزیەت بدرێ و ئازار بدرێ و لەناو بدرێ. بۆیە ئێمە هەر لە سلێمانی ئیشی لەو جۆرە و پڕۆژەی لەو جۆرە لە ڕابردووە کارمان لەسەر کردووە و دیارە ئەم پڕۆژەیەش هاوکار و هەماهەنگە بین بۆی بۆی تەواوکەری ئەو پلانەمان بێ کە بتوانین لە داهاتووە وا بکەین کە شارێکی پاک بەداخەوە تاکی ئێمە زۆر جار بەبێ ئەوەی ئاگای لە خۆی بێت ئەو کەسانەی کە ئاژەڵ دۆستن ئەوانەی کە لە بواری ئاژەڵانا ئیشەکەن وەکو کەسی عاتفی و وەکو کەسێک سەیریانەکەن کە بە جۆرێک لە جۆرەکان خۆیان دزیوەتەوە لە خزمەتی مرۆڤایەتی بەڵام ئێمە بەڕاستی ئەبێ ئەو پەیامە بگەیەنین کە ئەمە بە تەواوەتی پێچەوانەیە ئەوانەی کە لە بواری ئاژەڵانا ئیشەکەن هەموو خەڵکی گرنگن هەموو لە بوارەکانی خۆیانا جێ دەستیان دیارە ئەوەندەی خزمەتی مرۆڤیان کردووە لە پاڵ ئەوەشا خزمەتی ئاژەڵیان کردووە بۆیە بەڕاستی زۆر گرنگە ئەو پەیامە بگات ئەمە ئێمە ئەم ئیشە ئەکەین لەبەرئەوەی ناتوانین نەیکەین، لەبەرئەوەی ناتوانین ئەو هەموو ئازار و خوێن و برین و برسێتی و تینوێتە نەبینین کە ڕۆژانە لە کۆڵانەکانی خۆمانایە، لە بەردەممانایە. ئەوەی کە تۆ بە زمان ئەم شتەت پێ ناوترێ مانای ئەوە نییە ناتوانی لێی تێبگەی. بۆیە زۆر گرنگە بەیەکەوە بین. ئەو شار و شارۆچکانە و خۆمان سەردانیان ئەکەین و لەوێ. گۆڤە گیان گۆڤە.